پرسەو سەر خۆشی خۆمان بگێنینە کە سوکاری کاری دلۆڤانی فڵانی خۆش بوو وەکوو لەم پیامەکەی کە دوێنێ ئام گەیاند کەسێکی خۆشەویست بوو کەسێک بوو کە هەرچەندە خۆم ئاشنایەکی زۆر نزیکم لەگەڵی نەبوو بەداخەوە یەک دوجار بە خزمەتی گەیشتە بووم بەڵام هەموو پێوەرێکەوە کەسێک بووە کە کەسێکی خۆشەویست بووە کەسێک بووەکە ناو کۆمەڵگای ڕێزی لەگیراوە کەسێک بووە کە ئەرکێکی زۆر گەورەی کۆمەڵایەتی کەوتو بۆ سەرشانیەوە بۆیە پێم وایە کەلێنێکی زۆر گەورە بەجێ هێڵێت بەداخەوە دوانە خۆشی بنەماڵێ و عشیرەتەکەی بێت.